بەڵێ سانا. بەردەوام دەبین. دەچینە لای تەوەری یەکەمی بەرنامەکەمان کە یەکێکە لە تەوەرە هەرە گرنگەکانی ئەمڕۆمان ئەویش باس لە 28مین فیستیڤاڵی نێودەوڵەتی گەلاوێژ دەکەین کە ئەمڕۆ بەڕێوە دەچێت بۆ ماوەی سێ ڕۆژ ئەم فیستیڤاڵە بەردەوام دەبێت بە سپۆنسەری میدیایی دەزگای میدیایی کورسات لە تەلاری هونەر ئەم فیستیڤاڵە بەڕێوە دەچێت کە یەکێکە لە فیستیڤاڵە هەرە گرنگەکان کە ساڵانێکی زۆرە با دیاریکراوی هەڵە لەم ساڵی 1996ەوە بە بێ بچڕان ئەم فیستیڤاڵە بەردەوام بووە کو ئاماژەم پێکێکە لە فیستیڤاڵە هەرە گرنگەکان کە چەندین چالاکی لەم فیستیڤاڵەدا بەڕێوە دەچێت هەرێکێکە یەکێکە لە فیستیڤاڵە نێودەوڵەتەکان لە تەواوی وڵاتانی جیادەوە بەشداری لەم فیستیڤاڵە گرنگەدا دەکەن. ئەم تەوەرە قسە و باسی زۆر لە خۆ دەگرێت جا بە بابزانین ئامادەکاریەکانی فیستیڤاڵ چین؟ وەک تۆتت ئەم فێستیڤاڵە زۆر هەڵەگرێت کە قسەی لەسەر بکەین بۆ لەبەر ئەوەی فێستیڤاڵی نێودەوڵەتی گەلاوێژ کە ساڵانە ئەنجامەدرێت ساناگە دیقەت بێت ساڵ لە دوای ساڵ گۆڕانکاری نوێ لە ڕووی فۆڕم لە ڕووی بڕگە و بابەتەکانی فێستیڤاڵ بەدی ئەکرێت ئەم گۆڕانکاریانە کە دواجار لە خزمەتی شاری سلێمانیایە لە خزمەتی تەواوی هەرێمی کوردستانایە ئەم فێستیڤاڵە ئەبێتە پردێک بۆ ئاڵوگۆڕی کلتور و هونەر لە نێوان ئێمەی کورد و وڵاتانی تر کە تۆ باست کرد بۆ لەبەر ئەوەی نووسەران لە وڵاتانی جیاواز سەردانی سلێمانیەکەن بەشدارە بن لە فێستیڤاڵەکەیا ئەمە ساڵانی ڕابردووش ئەمەمان بینیوە بۆتە نەریتێکی هونەر و کلتوری کە لە فێستیڤاڵی گەلاوێژە پەیڕەوە کرێسانە. بەڵێ یەکێ لە خاڵە هەرە گرنگەکانی ئەم فیستیڤاڵە ئەوەیە ئەویش لەگەڵ گۆڕانی سەردەمدا خۆی دەگونجێنێ لەگەڵ تازەکەریەکانی سەردەمدا کار لەسەر ئەو بابەتانە دەکات بۆ ئەوی بتوانن خزمەت بە شاری سلێمان و هەروەها تەواوی نەتەوەکان و کۆئاکامیش ئاماژەی پێدا بیروڕاکان ئاڵوگۆڕ بکرێ ئێمە لەگەڵ میوانەکەمان و توێژی زیاتر لەسەر ئەم بابەتە گرنگە دەکەین دکتۆرە ئیبتیسام ئیسماعیل سەرۆکی بنکەی ڕۆناکبیری گەلاوێژ کە ڕاستەوخۆ لە ستۆدیۆ لامان میوانە دکتۆر بەخێراتی زۆر سپاس بەیانیت باش بەیانی ئێوە و بینەرانی کەناڵی خۆشەویست زۆر سپاس باش بێت ڕۆژێکی خۆش بە هەموو لایەک زۆر سپاس سپاس کات کات خۆت بێمە بەخشی سەرباری سەرقاڵی و ئامادەکاریەکان کە بڕیارە ئەمڕۆ فێستیڤاڵ دەست پێ بکات لەگەڵ وەشا لەگەڵ ئێمە سپاس بۆ ئێوە سپاس بۆی کە کەناڵی کورسات و ینی سپۆنسەری خۆشبەختانە ئێمە چەند ساڵێکە کەناڵی کورسات سپۆنسەریەکە دەستگای میدیایی کورسات هەمووی بڵێن نەکەر کەناڵ دەستگای میدیایی کورسات سپۆنسەری فێستیڤاڵەکات خۆشبەختانە بڵێن کەشێکی وا دروست بووە کە ئەتوانین لە یەک تێبگەین و خزمەت هەردوولامان بۆ ئەوەیە کە خزمەت بە هونەر و کولتوور و فەرهەنگی کورد بکەین. دەزگای میدیایی کورسات بۆ ئەوە دروست بووە کە خزمەتی کلتوور و هونەر بکات کورساتی هەمووانەکانی کوردستان بە دڵنیایی هەمووانە هەمیشە سەلمێنەری ئەو بۆ کە کورساتی هەمووانە. دکتۆرە جا با لەوە دەست پێ بکەین ئەمڕۆ فیستیڤاڵەکەیە و فیستیڤاڵە گرنگە کە چەندین چالاکی تێدا بەڕێوە دەچێت ئامادەکارییەکان بۆ ئەمڕۆ بە کوێ گەشتووە؟ ئامادەکارەکان لە تەواوبوونایە هەموو ئامادەکارەکان کراوە وەک وتم بە سپاسەوە کەناڵی کورسات ئیشی سەوت و ئیشی دیکۆر و تەنزیمات و بێجگە لە پەخشی بەرنامەکان هەمووی دیکۆر و ئامادەسازی هەموو کراوە پێشانگای شێوەکاریمان هەیە ئامادە کراوە پێشانگای کتێبمان هەیە هەر لەوێ ئێستا هەمووی لە تەلاری هونەر ئامادەیە بۆ ئەوەی ئیشتاڵا سەعات سێ ئەمڕۆ سەعات سێی پاشنیوەڕۆ یەکەم دەستپێکی کردنەوەی فێستیڤاڵ ئاهەنگەکانی فستیڤاڵ لەوێ بکرێت. بەڵێ دکتۆر من لە پێشەکیەکە باسم لەوە کرد کە فێستیڤاڵ ساڵ لە دوای ساڵ گۆڕانکاری ئەکا لە ناوەڕۆکی فێستیڤاڵەکە کە ئەمە دواجار لە خزمەتی نووسەر و هونەرمەنداندایە. جیاوازی فێستیڤاڵی ئەمساڵ لە چاو فێستیڤاڵی ساڵی پار یاخود ساڵانی پێشووتر چییە؟ بەڵێ هەڵبەتە وەک ئاماژەت پێیا ساڵ بە ساڵ گۆڕانکاریمان هەیە، بابەتەکان لە بابەتا جیاواز هەمانە، لە میوانا جیاواز هەمانە، لە بڕگەیا جیاواز هەمانە، هەموو ساڵێک ئەو کەسانی کە نووسەرەکانن کە بڵێین کە بەشداری پێشبڕکێکە ئەکەن بابەتی نوێ پێشکەش ئەکەن، چونکە یەکێک لە مەرجەکان ئەوەی بابەتەکان بڵاو نەکرابێتەوە بابەتی نوێ بێ، کەواتەوە خۆی لە خۆیا بابەتی نوێی ئێستا لە شیعر، لە چیرۆک، لە لێکۆڵینەوە. هەروەها هەر ساڵێک تەوەرێکی جیاوازمان هەیە. ئەم سێ بەشە لە خۆگرێ بە شێوەیەکی سەرەکی دکتۆر؟ بۆ پێشبڕکێکە بەڵێ. شیعر، چیرۆک، لێکۆڵینەوە. ئەمە پێشبڕکێیە کە ئەتوانین بڵێین ئەو مینبەرەیە، ئەو سەکۆیەیە کە هەلێک بۆ فرسەتێک بۆ نووسەرە گەنجەکانمان، قەڵەمە نوێکان کە بۆی لەویا دەرکەوێ و هاندەرێک هەبێ کە بۆی بەردەوام بێ. ئێمە خۆشبەختانە چەندین ساڵە بە دەیان قەڵەمی جوان لە ناو گەلاوێژا دروست بوون و ئێستا لە بوارەکەیان و کاریگەریان لەسەر ڕەوتە ڕۆشنبیریەکە هەیە. باشە دکتۆر میکانیزمی وەرگرتنی ئەو بابەتانە چۆنە وەک خۆت وتت بەشی پێشبڕکێ لەلایەن لیژنەیەکی تایبەتمەندەوە بەڵێ ئێمە وەرەگیرێت سێ پێش مانگ بەڵێ. پێش ئەوەی هەر شتێک بکرێت سێ مانگ مۆڵەت دەین بە. ئەو شاعیرەکان بڵێین نووسەرەکان وانی شعر چیرۆک لێکۆڵینەوە بابەتەکانیان پێشکەش کەن لە ماوەی ئەم سێ مانگەیە ئەوان ئازادن بابەتەکان خۆیان وەکو بابەت چی تەقدیمەکەن بەڵام ئێمە چەند مەرجێکمان هەیە بڵێین بڵاو نەکرابێتەوە لە چەند وشە زیاتر نەبێت ئەو بابەتانە یعنی شتێک یعنی مەرجی قورس نین مەرجەکان واتە لیژنەیەک هەیە بۆ مەرجی هەڵسەنگاندنیان. ئینجا دوای ئەوە لیژنەیەکمان هەیە مانگێکیان ئەینێ ئەو لیژنەیە لیژنەی هەڵسەنگاندنە مانگێکیان ئەینێ ئەو بابەتانە هەڵسەنگێنن چونکە فیستیڤاڵ ئەوە نییە بە ڕۆژێک و دوو ڕۆژ یان بڵێین بە هەفتەیەک ئامادەکاری بکرێ ئێمە شەش مانگ حەوت مانگ پێش ئەوە ئیشی کەواتە دکتۆر ئیشی ئەو بۆ ئەکەین. لیژنەیە لە ئێستادا هەڵسەنگاندنیان بۆ بابەتانە بەڵێ کردووە یاخۆ لە دوای هەڵسەنگان فیستیڤاڵەکە؟ هەڵسەنگاندنیان کردووە بۆ نموونە لە شعر یانزە شعر هەڵبژێراوە بۆی پێشبڕکێ بکا لەسەر خەڵاتی یەکەم و دووەم ئەڵێن ئەوانە پاڵێوراون. لەسەر ئاستی ناوخۆ و دەرەوەی هەرێم بەڵێ دەرەوەی بەشدارن لە هەرێمیش تیایە ئێمە پێشبڕکێکە؟ خۆشبەختانە حەڤە بەشداربوومان هەیە لە ڕۆژهەڵات و ڕۆژئاوا. باشە دکتۆرە لە هەڵە نەبم لە دووەم ڕۆژا توێژینەوە پێشکەشەکرێ توێژینەوەکان چین ئایا تەنها بە کوردین یاخود نێودەوڵەتیش بەشداری کردووە چەند توێژینەوەکەمان لەسەر تەوەری فێستیڤاڵە ئێمە هەموو ساڵێک گوتم تەوەرێکی جیاوازمان هەیە ئەمساڵ تەوەرەکەمان لەسەر زیرەکی دەستکردە و کاریگەری لەسەر دنیای ڕووناکبیری اینجا ئەمە لەلایەن یانزە توێژەرەوە کورد و عەرەب و فارس تێکەڵ لەسەر یەکەیان لە سێکتەرێکی جیاوازەوە بۆ نموونە ئەی ئای کاریگەری لەسەر موزیک چییە، لەسەر فەلسەفە چییە، لەسەر ڕاگەیاندن چییە، لەسەر پەروەردە و خوێندن چۆنە، لەسەر هونەری شێوەکاری چییە، یانی هەر یەکەیان بوارێک لە بوارەکان قسەی لەسەرەکەن بەپێی پسپۆڕی خۆیان. بەڵێ دکتۆر، لە ساڵانی ڕابردوو ئاشکرایە ئەمە نەریتێکە کە فێستیڤاڵی نێودەوڵەتی گەلاوێژ چەندین نووسەری ناودار لەسەر ئاستی عێراق بێت، وڵاتانی ناوچەکە بێ یاخود جیهان بانگهێشت دەکات. ئەگەر پێمان بڵێی ئەمساڵ کێن میوانەکان، ئەو نووسەرانی کە بەشدارەبن لە فێستیڤاڵەکەیا؟ بەڵێ هەڵبەتە ئێمە هەموو ساڵێک وەک وتت هەر لە ئەوروپا هەر لە وڵاتانی عەرەبی لە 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 عێراق لە هەر چوار پارچەی کوردستان میوانمان هەیە و ئەمساڵیش هەروەها میوانێکی زۆر بانگهێشت کراون لە بەلجیکا لە ئەرمینیا لە میسر، لە لوبنان، لە سووریا، لە تونس هەموو ئەمانە یەکێک لە نووسەرە گەورەکانی میسر شاعیرێکی گەورەی کە پار خەڵاتی شعری دەوڵەتی وەرگرتووە کە ئەحمەد شەهاویە و کە شعریش پێشکەشەکە ئەمڕۆ ئیشەڵا. بەڵێ کەواتە ئەو میوانانە سەرجەمیان بابەتیان هەیە چ لە پانێڵ بێ لە پەراوێزی فێستیڤاڵ بێ زۆربەیان یاخود بەڵێ لە پێشبڕکێیا زۆربەیان و بەڵێ. زۆربەی تریشیان ئەتوانن بەشداری لە گفتوگۆکانا بکەن ئێمە ئەو تەوەرانە هەلێکە ڕەخسێنێ فرسەتێک فەزایەکی ئازاد دروستەکا فەزایەکی پڕ دیموکراسی دروستەکا کە هەریەکەیان بە ئازادی ئاڵوگۆڕی بیروڕاکانیان بکەن لەگەڵ ئەو توێژینەوانەیە گفتوگۆ بکەن بۆ ئەوەی کە بگەنە چەند خۆشمان بەگشتی بگەینەوەی کە دەرئەنجامێکمان هەبێ جار ئەم دەرئەنجامانە ئێمە ڕاسپاردەمان هەبێ و ڕاسپاردانە ئەگەینە لایەنانی باشە بەرپرس. دکتۆرە با باسێکی خۆشمان بکەین بۆ خانمان چی ئەکەن هیچ چالاکیەکتان هەیە بۆ خانمان و بەڵێ ژنان؟ هەڵبەتە خانمان دایمەن پشکی شێری هەیە لە لای ئێمە وەکو بەدڵنیایی. بەشداربوو وەکو میوان وەکو شاعێر خانممان هەیە شعر پێشکەشەکا ئەمە جگە لەوەی کە ئێمە پێشانگایەکی کاری دەستیمان هەیە یاومانە بە خانمانی کە ئیشەکانیان ئەکەی بەڵێ هەر لە پەراوێزی فێستیڤاڵە بە بێ بەرامبەر یاومانەتێ بۆی ئەوانەی ئەو توانایانی خۆیان هەم شتە کولتوریەکان پیشان بە میوانەکان بن هەم ئەوانیش بازارێکیشیان بۆ بکەینەوانێ جگە لەوە ئێمە پێشانگایەکی شێوەکاری نێودەوڵەتیمان هەیە ئەمساڵ بۆ یەکەم جار ئەیکەین بە نێودەوڵەتی پێشتر لەسەر ئاستی کوردستان بووە، کەواتە لەسەر ئاستی چالاکییەکان عێراق تەنها بووە. وێژەیی نییە، ئەدەبی نییە، بەڵێ بەڵێ. چالاکی هونەریش لەخۆ ئەگرێ. سەیرکە ئێمە پێشتر بنکەی ڕووناکبیری گەلاوێژ بنکەی ئەدەبی ڕووناکبیری گەلاوێژ بووە، بەڵام لە دوای چەند کۆنگرەی سێهەمەوە و چوارهەمەوە بووە بەڵێ. بڕگەی ئەدەبیەکەی لێ لابراوە بۆ بە ڕووناکبیری، یانی بۆی بتوانرێ هەموو بواری ڕۆشنبیری و کولتووری لەخۆ بگرێ. خۆشبەختانە توانیومانە یانی بڕگەی مۆسیقیمان هەبێ، هەموو ساڵێکە بڕگەی موزیکمان هەیە، شانۆمان هەیە، سینەمامان هەیە، ئێمە بڕگەی تایبەت هەیە جا من مەسەلەن. دواتر پرسیارم لەسەر وەژە بێت دکتۆر. بەڵێ بەسەرچاو. چاوت ئینجا خۆش بێت سوپاس. پێشانگای کتێبمان هەیە هەموو ساڵێک، ئەمساڵیش پێشانگای کتێبمان هەیە کە خانەی چاپکراوەکانی عەرەبی و کوردی و فارسی لێیە، یانی سەرچاوەکانیان بە کوردی و عەرەبی و ئینگلیزی و فارسی بەردەوامە. ئەمە جگە باسی پێشانگای شێوەکارێکە بۆیە حەقی نەخۆین پێشانگای شێوەکاری ئەمساڵ میوانی لە هۆڵەندا، لە سڕبیا، لە هۆڵەند، لە. لوبنان، لە میسڕ بەشداریان تیا کردووە جگە لە شارەکانی عێراق و لە شارەکانی هەرێمی کوردستان. بەڵام ئەم پێشانگای ئەمساڵ بۆ گیانی پاکی هەردوو هونەرمەندی گەورە لالە عەبدە و قەرەنی جەمیلە پێشکەش بە ڕۆحیان شاد بێ پێشکەش بەوان کراوە. ببورە دکتۆرە ئەو پێشانگای شێوەکاریە شێوەکارەکان تەنها کوردن یاخود نێودەوڵەتیش بەشداریان کردووە نەک تەنها وەکو میان وەکو وێنەکێش وەکو بەڵێ بەڵێ وەکو وێنەکێش بەشدارن ئەمانەش و میوانیشی لێیە وێنەکانیان تەنانەت هەوڵمان ناوە ئێمە ئەو پردی پەیوەندیە لەگەڵ نەوەکانی تر لە ناو شێوەکاری شابکەین ینی شێوەکاری گەنجیشی تیا بەشدارن لەگەڵ ئەو ناوە گەورانە بۆی بتوانن پەیوەندی دروستکەن بۆی بتوان لە ئەزمموی یەکتر شت فێر ببن. مەرج هەبوو بۆ وەرگرتنی ئەم وێنانە یاخود ئەو شێوەکارانی تابلۆکانیان کێشاوە؟ تابلۆکان مەرجە ستایل بێست هەر کەسی ستایلی خۆیەتی قیاسێکی دیاریکراومان هەیە لەبەرەوەی شوێنەکە حسابی partition بکەین و حسابی قیاس بکەین کە چەند بە چەند بێ ئەو مەرجانی تیا بوو بابەتەکانیش بابەتێک بن توندوتیژی تیانە بێ مەسلەی سیاسی تیانە بێ مەسەلەی ینی تەعەداکردنی لەسەر هیچ ئاینێک تیانە بێ ینی شتەکان ئینسانی بن ئێمە چونکە دروشمی ئەمساڵمان ئەڵین با داهێنانەکان لە پێناو جوانی و بەها مرۆیەکان بن کەواتە با شتەکان جوانەکان پیشان بین دوور بێ لە هەموو جۆرەکی توندوتیژی و بەرامبەر بە ئەوی دی. بەڵێ دکتۆر وەک لە سەرەتا باسمان کردو وەک هەمیشە دەزگای میدیایی کورسات سپۆنسەری میدیای فێستیڤاڵەکان پرسیارەکەم ئەوەیە دەزگا ڕۆشنبیرەکانی تر لە هەرێمی کوردستان یاخود لایەنە پەیوەندیدارەکان بۆ نمونە زانکۆی سلێمانی بێ کۆلێژی هونەر پەیمانگای هونەرە جوانەکان بێت یاخود وەزارەتی ڕۆشنبیری بێت یاخود هەر دەزگایەکی تری ڕۆشنبیری و کلتوری تا چەند هاوکارتان بووە لە بەڕێوەچوونی فێستیڤاڵ یاخود هەماهەنگی هەبووە لە نێوانتانا؟ هەڵبەتە لە ئەو چەند ماوەی ڕابردوودا هەماهەنگیەکمان لەگەڵ هەموو ئەو لایەنانەیە هەبووە و هاوکارمان بوون تەنانەت بۆ نمونە پەیوەندی مان لەگەڵ زانکۆ لەگەڵ زانکۆیا باشە هاوکارمانن مامۆستایانی زانکۆ زۆربەیان مەسەلەن بەشدارن لەگەڵمانە ئەمە جگە لەوەی کە هەنێ جار بە کەرەستە بەشدار بەشدارن مامۆستایانی لەگەڵمانە زانکۆ لە پانێڵەکان بەشدارن بەڵێ دکتۆر؟ بەڵێ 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 بەشدارن مامۆستایانی زانکۆی لێ لە زانکۆی سلەیمانی و لە زانکۆی سۆران یانی زانکۆکان بە گشتی و من سپاسی کۆلێژی هونەریش ئەکەم کە ساڵانە هاوکارمانن partition مان هەیە نەیشتمان لەگەڵاکەن یانی دەستیان نەناوە بە ڕوومانە کە هەر ئیشێ بکەین وەزارەتی ڕۆشنبیری هەنێ جار بە مادی زۆربەی فستیڤاڵەکانی تر هاوکاریان کردوین بە مادی نەوێ بە مەعنەوی هاوکارمان بوون پشتیوانمان بوون هاوکار ئاسانیان بۆ کردوین لە مامەڵەکانە بەڵێ. بەڵێ. باشە دکتۆر ئەم هەموو چالاکی پێشکەشەکرێ لەم ڤیستیڤاڵەدا بە دیاریکراوی ئەوەمان بۆ ورد بزانین یەکەم ڕۆژ چی ئەکرێ و دووەم ڕۆژ چی ئەکرێ و سێیەم ڕۆژ چی ئەکرێ بووی هەم ئێمە و هەم بینەرانیش ئاشنا بین بەرچاوڕوونی هەبێت بەرچاوڕوونیمان هەبێت لەسەر کە بزانین ئەگەر بمانێ بڕۆین بزانین یەکەم ڕۆژ چیە دووەم ڕۆژ چیە یەکەم ڕۆژ بۆ کردنەوەی فستیڤاڵ هەڵبەتە دوای کە وتاری بەخێراتن هەیە چەندین شعرمان هەیە شاعرێک شاعری کوردمان هەیە لە باکووری کوردستان شاعر کوردمان هەیە لە ئەرمینیاوە شاعرمان هەیە لە میسر شاعرێک فارسیشمان هەیە ئەمە وەکو شاعرەکان یەکێک لە بڕگەکانی تر فیلمێکی دیکومێنتارییە بە سوپاسەوە کەناڵی کورسات ئامادەی کردووە لەسەر فێستیڤاڵەکانی گەلاوێژ. بڕگەیەکی ترمان هەیە خەڵاتی زێڕینی گەلاوێژمان هەیە کە هەموو ساڵێک ئەو خەڵاتە ئەدرێ بە کەسایەتییەکی دیاری ئەدەبی کورد. ئەمساڵ کەسایەتێکمان دیاری کردووە لەوێ خەڵاتەکرێ و با موفاجەئە بێت لەوێ بیبینن ناوی ناڵێین باشە با بە سوپرایز بمێنێت با بە سوپرایز بمێنێتەوانێ ئەوەی کە ئاهەنگەکەمان جوانتر ئەکا و زیاتر ئەیڕازێنێتەوانێ تیپی مۆسیقای سلیمانی بە بەشداری دوو هونەرمەندی گەورەی کورد مامۆستای گەورەمان مامۆستا ناسڕی ڕەزازی و هونەرمەندی دەنگخۆش ئەیوب عەلی. بەڵێ دکتۆر ئەو چالاکیانە لە ماوەی ئەم چەند ڕۆژەیە ئەمە بەس یەکەم ڕۆژ بوو. بەس یەکەم ڕۆژ لەشتان ساغ بێ دووەم و سێمیش دووهەم لە نۆ و نیوەوە پانێڵەکانمان دەست پێ ئەکا و وەری بەرنامە و شعری پێشبڕگێکەمان هەیە ڕۆژی سێهەمیش لە هەر لە ڕۆژی سێهەما هەڵبەتە ئیمزای کتێبیشمان هەیە دوو چاپکراومان کردووە بڵاو دوو کتێب وەکو گەلاوێژ لەوێ ئەیەین بە ئامادەبووانی ئەوێ بە بێبەرامبەر هەڵبەتە جگە لەوانە ئێمە ڕۆژی سێهەم هەر بە زمانی کوردیە کتێبەکان بەڵێ کتێبەکان بە زمانی میوانمان هەیە لە ئەوروپاوە لاخو لە وڵاتانی عەرەبیەوە بەڵێ دیراسەیە یەکیان دیراسەیە تەرجومە نەکراوە بۆ عەرەبی یاخود بۆ ئینگلیزی یەکێکیشیان شعری. عەرەبیە تەرجەمە کراوە بۆ کوردی. بەڵێ ئەی ئەو پەنێڵانە دکتۆر سەبارەت بە چێ پەنێڵەکان؟ پانێڵەکانمان وەک وتم تەوەری بەرنامەیە تەوەری فستیڤاڵە تەوەری بەرنامەوە هین بوو لەلام تەوەری فستیڤاڵە کە تەوەری فستیڤاڵمان لەسەر زیرەکی دەستکرد لە لەسەر ئەو کاریگەری لەسەر دنیای ڕووناکبیری وەک وتم هەریەکەیان لە پسپۆڕی خۆیان هەمویان پسپۆرن دکتۆرن پرۆفسۆرن لەو بوارەیە هەریەکەی لە کاریگەری مەسەلەن ئەی ئای لەسەر زمان و بەکارهێنانی زمان بۆ نمونە لەسەر هونەری شێوەکاری لەسەر پەروەردە چ کاریگەریەکی لەسەر پەروەردە هەیە چ کاریگەریکی لەسەر خوێندن هەیە ئایا ئێمە پێویستمان بۆیە جارێکتر هەڵسەنگاندنەوەی پرۆسەی پەروەردە و خوێندن بکەینەوە لە سەردەمی ئەی ئایا ئایا پێویستمان بۆ هەیە باس لە ملکی فکری بکەین یعنی خاوەندارێتی هزری بکەین چی لێ هاتۆ لەسەر لە سەردەمی ئەم تەتبیقاتانەی ئەی ئایا ئەو تەکنەلۆژیە نوێیە ئەمانە و زۆر بڕگەی تر کەوتن کاتە بواری پەروەردەشی تێکەوت دکتۆر فێستیڤاڵ. هەموو بوارەکانە بواری فەلسەفی تایە بواری ئەوی تایە کە نووسەری زۆر گەورەی زۆر گەورەی تایە پرۆفیسۆری زۆر گەورەی تایە کە قسە لەسەرەکەن و کوتم توێژەری کورد و عەرەب و فارس یانزە توێژەرن بەشداری کەواتە توانین بڵێین فێستیڤاڵە کۆکەرەوەی سەرجەم سێکتەرەکانە لەم فێستیڤاڵەدا کۆ دەکرێتەوە. چۆن ئەڵێن ڕووناکبیری هەموویەتی هەموو بوارەکانی ڕووناکبیریە جگە لەوەی کە ڕۆژی ئەخیرمان کە مەراسیمی کۆتاییە مەراسیمی کۆتایی تەبعەن ئاهەنگەکەمان سمبولێکی جوانی سلەیمانی کە هونەری تیپی هونەری میللی سلەیمانیە ئەی ڕازێننەوانێ بۆی کە کولتوری و جل و بەرگی کوردی و ڕەنگی کوردی و مۆسیقای کوردی پێشکەش بۆ میوانانە ئەکەین ئەوەش یەکێکە بێ لە بڕگەکان. دواجار خەڵاتەکانە دابەشەکرێ بەسەر یەکەمی شعر و چیرۆک و لێکۆڵینەوە. ئێمە جگە لەوەی کە لە سلەیمانی و لە ڕۆژهەڵات ئێمە ئەتوانم بڵێم ڤیستیڤاڵێکی تایبەتمان لە بادینان هەیە چونکە لیژنەی بادینان تایبەتن یەکەم و دووەم و سێیەمی بادینان خۆیان لیژنەیان هەیە و خۆیان لەوێ بە جیا دیاریەکرێن. بەڵێ دەست خۆش دکتۆر ئێمە تەواوی ئاشنای تەواوی چالاکیەکانی هەر سێ ڕۆژەکە بووین سوپاس بەرچاوڕوونیەکی تەواو داینێ و ئێمە هیوای سەرکەوتنتان بۆ خوازین وەک هەمیشە زۆر دکتۆر. سپاس بۆ ئێوەش زۆر زۆر سپاس سپاس ماندوومان کردی سەرەڕای ئەو هەموو ئامادەکاری و ماندووتیە لەگەڵ ئێمە بووی ماندوومان زۆر کردی. سپاس ئێمە من ئەم سێ داوا ڕۆژە لە بەردەوام بینەرانی لەگەڵتان کەناڵی ئەبین. کورساتی خۆشەویست ئەبم کە سەعات سێ چاوەڕوانیانین لە تەلاری هونەر. ئەرکی ئێمە و سەرشانمانە. دەزگای میدیایی کورساتیش ئەو سێ ڕۆژە بەردەوام.